بابم پیاوەک بوو هەزار ڕەحمەتی لێ بی لە قیمەی لاوێتی لە تروبچی لاوێتی هەردوو چاوەکانی لەدەستدا مامەستا بوو لە ئامادەی کشتوکان بەڵام ئەو چاو لە دەستدانەی وای لێ نەکرد کەوە مەئیوس بی لە مارێ بکەوی چاوەڕێی ئەوە بکاتن کەی مردن دێدەی بە بەڵکو لەگەر چاو لە دەستدانەکەی توانی تالووتکە بڕوە بەوەی کەوا بۆ پیاوەک هەموو کوردستان ناسی بۆ پیاوەکەوە کاریزمایەکی ئەوەندە بەهێزی هەبوو لە کاتێکدا کە چاوی نەی دەبینی کە هەردەستاوە هەمومان هەردەستاینەوە کە دادەنیشت هەمومان دادەنیشتین حتا نانی نەخوارد بە دەستی لۆن نانی نەبرد بە ئەمە نانمان نەدەخوارد دەچووە هەر تازیەک هەر شوێنەک هەر مەجلیسێک هەر خۆشێک هەموو خەڵک پێشوازی لێ دەکرد بە ڕوویدادا گەورەترین نمونەی ژیانم باوکمە زۆر سەرکەوتوو بوو زۆر ئێمە شاهیدی بۆ دەدەین